خاک بە سێم پێکاتەی ژینگە و بە بەهاترین سامانە سروشتیەکان دادەنرێت کە بەهۆی چالاکی نادروستی مرۆڤەوە پیس بووە. پیسبوونی خاک ئەو جۆرە پیسبوونەیە کە بەرگی ڕق و توێکڵی سەرەوەی گۆی زەوی دەگرێتەوە. زۆربوونی یەکجار خێرای ژمارەی دانیشتوان و پێشکەوتنە پیشەسازیەکان فشارێکی زۆری خستۆتە سەر ڕەگەزەکانی ژینگە، بە تایبەت ئەم ڕەگەزە گرنگەی ژیان کە خاکە. پیسکەرەکانی خاک و زەوی زۆر زیادی کردووە، ئەوەش بۆ زۆربوون و گەورەبوونی قەبارەی پاشەڕۆ و ئەو پاشماوانەی کە لە ژیانی مرۆڤی هاوچەرخەوە پەیدا دەبێت لە ئەنجامی زۆربوونی ژمارەی دانیشتوان و زۆر بەکاربردنی شتومەک و کەرەستەکان هەڕوو لە زیادبوونە. پیسبوونی خاک بۆ پێناسە دەکرێت کە ئەو تێکچوونەیە خاک تووشی دەبێت بە زیادبوونی لە ڕادەبەدەری مادەیەکی دەرەکی کە وای لێ دەکات سیفەتە سروشتی و کیمیایی و ئەندامیەکانی بگۆڕێت بە شێوەیەک کە نەتوانێت سەرچاوی کشت و کاڵ یان بەرهەمهێنەرێکی باش بێت و کێشە دروست بکات بۆ ئاسایشی خۆراک بۆ نەوەکانی داهاتوو. خاکپیس دەبێت بەهۆی هەندێک توخمە کیمیایەکان: تیشکی ناوەکی، زبڵ و خاشاک، پاشەڕۆی نەخۆشخانەکان، پاشماوە ئەلکترۆنیەکان، مەترسیە شاراوەکانی پیل و پاتری، دەرهێنان و گواستنەوەی نەوت، ئۆکاری ئاودێری، گواستنەوە و تێکەڵبوونی ئاوی سوێرا و بە خاک، کاریگەری نادروستی کشت و کاڵ و بەکارهێنانی ناتەندروستی توخمە خۆراکیەکانی وەک پەینی کیمیایی، بەکارهێنانی قڕکەرەکان بۆ لەناوبردنی بژار یان مێرووەکان، هۆکارە سروشتیەکان. کاریگەریەکانی پیسبوونی خاک ئەو بەرووبوومانەی لەسەر خاکە پیسبووەکان بەرهەم دێن زیان بەخشە بۆ تەندروستی مرۆڤ، کەمکردنەوەی گەشە و بەرهەمی ڕووەک، تێکچوونی پێکاتەکانی خاک، پەکخستنی هاوسەنگی خاک، دروستکردن و بڵاوکردنەوەی گازی میسان و هایدرۆکاربۆنەکان بەهۆی شیبوونەوەی مادە ئەندامیەکان بۆ ناو هەوا، دروستکردنی تۆز و خۆڵی زیان بەخش بەهۆی بوونی ئەو میکرۆبانەی کە بەهۆی پاشماوەکان تێکەڵی خاک بوو، تێکدانی هاوسەنگی نێوان ڕووەک و گیانەوەران، کەمکردنەوەی ڕووبەری سەوزایی، زیادکردنی ڕێژەی خوێ لە خاک بەهۆی ئاودانی نادروست، پیسبوونی سەرچاوەکانی ئاو. خاک پەکانزا قورسەکانی وەک قورقوشم، جیوە کادیۆم پیس دەبێت یان تەنانەت هەر توخمێکی سوودبەخش بە ڕێژەی زیاد لە پێویست لە شانەی ڕۆک و بەرەکانیدا بنیشێت کە لە ڕێگەی زنجیرە خۆراکیەوە دەگوازرێتەوە بۆ مرۆڤ. ئەم پیسکەرانە لە ڕێگەی ئەو پاشەڕۆیانەوە دەگەنە خاک کە نەشاردراونەتەوە یان لەگەڵ ئاوی پیسبووی ئاودێریدا یان لە ئەنجامی ئەو بارانەوە کە ئاوێتەی تێدا تواوەتەوە دەگاتە ناو خاکەکە. پیسبوونی خاک هەر بە تەنها ڕووەکەکە ناگرێتەوە، بەڵکو دەڕوات بۆ بوونەوەرە زیندوەکانی تریش، ئەوانەی پشت بە ڕووەک دەبەستن بۆ خۆراک وەک مرۆڤ. لەلایەکی ترەوە پیسبوونی خاک
دەبێتە هۆی زۆربوونی کێشەی پیسبوونی کیمیایی خۆراک، ئەویش لە ڕێگەی کاریگەری ئەو پیسکەرە ژینگەیانە لەسەر بەروبوومە کشت و کاڵێکان و سامانی ئاژەڵی ئاوی وشکانی کە بەهۆیەوە باڵندە و پەلەوەر مەڕ و ماڵات نەخۆش دەکەون. دەتوانرێت بۆ کەمکردنەوە و ڕێگریکردن لە پیسبوونی خاک کۆمەڵێک هەنگاو بگیرێتە بەر، وەک کەمکردنەوەی بەکارهێنانی پەینی کیمیایی لە کشت و کاڵ یان بەکارهێنانی پەینی ئۆرگانی، کەمکردنەوە یان دوورکەوتنەوە لە قڕکەرە کشت و کاڵەکان، گەڕانەوە و دووبارە گەشەپێدانی دارستانەکان، زیادکردنی ڕوبەری سەوزایی ڕێگەیەکە بۆ چارەسەرکردن و کەمکردنەوەی کردداری ڕاماڵینی خاک و زیادبوونی ئاوی ژێرزەوی، چونکە دارستانەکان هۆکارێکن بۆ پاراستنی ئاوی ژێرزەوی، هەروەها بەم ڕێگەیە پاشماوەکانی ڕووەک تێکەڵ بە خاک دەبێت و شی دەبێتەوە وەک پەینی لێدێت بۆ خاک. چارەسەرکردنی مادەڕقەکان لە بەکارهێنانی ڕۆژانەدا چەندەها تەن لە پاشەڕۆی ڕق تێکەڵ بە خاک دەکرێت. ئەم پاشەڕۆیانە پێویستە بە شێوازێکی زانستی مامەڵەیان لەگەڵ بکرێت و چارەسەر بکرێت، چونکە خاک ناتوانێت ئەم مادانە شی بکاتەوە و بیان گێڕێتەوە بۆ مادەی سەرەتایی. ڕیسایکلکردنی مادە پلاستیکەکان و مادەکانی تر لە خاکدا کەشی نابنەوە، چاودێریکردنی هەموو کەرتەکانی نەوت و پیشەسازی و کۆنتڕۆڵکردنی پاشەڕۆکانیان. بۆ جێبەجێکردنی هەنگاوەکانی پاراستنی خاک لە پیسبوون پێویستە حکومەت کار بکات بۆ بڵاوکردنەوەی هۆشیاری ژینگەی بۆ هاوڵاتیان و بەتایبەت جووتیاران. هەروەها کار بکات بۆ دامەزراندن و بەگەڕخستنی پرۆژەی دووبارە بەکارهێنانەوەی خاشاک و ئاوەڕۆی شارەکان و ڕێگری بکات لە کۆمپانیاکانی نەوت و کارگە پیشەسازیەکان کە بوون بە هۆکاری پیسکردنی زیاتری خاک.